ئۆپراسیۆنە سەربازیەکەی تورکیا پێینایە ڕۆژی چوارەمەوە و تا دێت کاردانەوە نێودەوڵەتیەکان زیاتر دەبن. لەو چوار چێوەیەشدا ئەوەی لەو ناوەندە سیاسی و میدیایەکانی ئەمریکادا بەرچاو دەکەوێت ئەوەیە کە سەرۆکی وڵاتان و چەندین گەورە بەرپرسی ئەمریکی بە شێوازی جیاواز و بە پەیامەکانیان ڕەخنە و فشارەکانیان بۆ سەرخودی ترەمپ و ئیدارەکەی زیاتر کردووە بە مەبەستی پیشاندانی هەڵوێستێکی ڕوون و جددی لە بەرامبەر تورکیا. لە نوێترین پێشهاتدا ئیمانوئل ماکرۆن سەرۆکی فەرەنسا لە ڕێگەی پەیوەندیەکی تەلەفۆنیەوە لەگەڵ دۆنالد ترەمپ داوای لە ئەمریکا کردووە بە جددی کار بۆ ڕاگرتنی ئۆپراسیۆنەکەی تورکیا لە ڕۆژاوای کوردستان بکەن و سزای ئابووری تونت بەسەر تورکیادا بسەپێنن. ئەوەی تا ئێستا بووەتە جێگەی مشتومڕ و لە هەمان کادا نیگەرانی بەشێکی زۆر لە هاوڵاتیانی کورد تا ئێستا ئەو هەموو پەیام و لێدوانانەی کە لەلایەن بەرپرسە باڵەکانی ئەمریکا و وڵاتانی دیکەوە دەدرێت لەسەر ئەرزی واقع هیچ بەرەوپێشچوونێکی بەخۆیەوە نەبینیوە و نەشیتوانیوە هیچ کاریگەریەکی ڕاستەوخۆ لەسەر ئۆپراسیۆنەکە دروست بکات. بەشێک لە چاودێرانی سیاسی دۆخی ڕۆژ ئەوا و تویتەکانی دۆنالد ترەمپ و لێدوان و پەیامی بەرپرسانی ئەمریکی و تەنانەت وڵاتانی دیکەش تەنیا بە هەڵمەتێکی میدیایی دەزانن و پێیان وایە بەو لێدوان و پەیامانە دەیانەوێت فشارە نێودەوڵەتیەکان لەسەر خۆیان لادەن. بە پێچەوانەوە بەشێکی دیکەی خەڵک و شەقامی کوردی و تەنانەت سیاسیەکانیش پێیان وایە هەڵمەتی میدیایی و سیاسی لەسەر ئاستی نێودەوڵەتی ناوخۆییش کاریگەری باشی دەبێت و دەکرێت ببێتە هۆکاری ڕاوەستاندنی شەڕ یاخود لانی کەم بکرێتە هۆکاری سزادانی تورکیا لە ڕووی ئابوریەوە. بۆ ئەوەش ئاماژە بۆ ئەو دابەزینە زۆرەی بەهای دراوی ئەو وڵاتە دەکەن کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لیرەی تورکی بە شێوەیەکی بەرچاو بەهای خۆی لەدەستدا. BMC بۆ هەموو بینەرێ.